سلاو هاوريان او زارش بيت انجيش مو لو برودكشن تشنوي لأكو برودكشن چون بتاني ايكونا كاني ايفون يو او هاي اللي بيزن او كو دا بينا سبيو زور زوانا بلام يك گرفت هيري لانا همو ايكونا كان او هاني ناتنها بلا دي كان نبي و هنو ها دا ايكونا كرش دبتي بو كرتني او بابتا دين داتيني نا برنامج سيديا طبعا هو الثيمة دايدة بزينين سيديا اوكي اوكو دابين دا سينا مانج سورس بيوش تبي كينا بلاش اگر اي هاكس ريبوت هبو او سورس هبو او سرتساوي اي هاكس ريبوت دوت كوم اگر ندبو دا سيديا دنوسي آی هاکس وکو ویند دیت سنو سر ریپو سوری دوت کام دنوسی اد سورس دکی ستسا وکلیو دبتوا هنجین دبتا بلاش بلا هم امن هیتم ادی ناکم بلو از دو زن یاری وکو دبینین آی هاکس ریپو دوت کام لیندر هیتمن اوکی دەچینە سرچ لە دوو فیلمی دەگەڕێن کە ناوی 50 فوت شادوز HD 50 فوت شادوز HD هەیە داونلۆدی دەکەین ئینستۆڵ ئەر وەکو دەبینین ئەگەر بتانەوێت بزانێت فیلمەکە کوە جوانە هەن جوان نییە لە خوارەوە سکرین شوت هەیە ئەگەر بێ خوارەوە زۆر زار دەیدا بەڵام لێرە ئەوجارە نەیداوە سکرین شوت ئۆکەی ئینستۆڵ دەکەین کنفرم وەکو دەبینن چاوەڕێ دەکەیت ئەنتەرنێت تا ڤیدیۆیەکە داونلۆد دەبی تەنها کاتێکی پێویستە فیلمەکی جوانە هەروەها خەلفیەکەش دەزولێتەوە رسمەکان دەگۆڕێ خەریکە تەواو دەبێ هیوادارم وەکو کوڕەکی شاری هەولێر بە زمانی شینی کوردی توانێ بم خزمەتێک بە ئێوەی بەڕێز بکەم ئێمەش وەکو وڵاتانی دنیا بتوانین ئەو بەرنامە شکێ ریتێرن تو سیدیا دەگەڕێتەوە شوێنی خۆی ئێستا وەرە دەرێ لەوێندەر وەرەوە سێتینگ دەیخوارێ تا وینتەر بۆرد ئەو بەرنامەی تیمەکانە وینتەر بۆرد دەبی وینتەر بۆرد تەوان هەر هەوی بخۆت دادبەزاندی پێشووتر وینتەر بۆردیش هەمان دەچێت ناو سیدیایی دەنووسی وینتەر بۆرد ئەوە ناوەکەیتی وینتەر بۆرد ئەگەر نەتبوو تیم ئێستا ئەوە یوزەر لۆک باکگراوند لەگەر تایپ ئۆف فۆن ئەوە سەحاتەکەی پشاشەیە ئەگەر ببینین ئەوە سەحاتەکەی پشاشەیە ئێستا ئەگەر بمانەوێ خەلفیەکە وەکو دەبینن خەلفیەکە ئەو هایە بمانەوێ خەلفیەکەش بگۆڕێ بتە ئەو تیمە کلیک لەسەر 50 فوت شادۆز HD دەکەین وینتەر بۆرد ریسپێرینگ چاوەڕێ دەکەین تا مۆبایلەکە ڕستارت دەبتەوە تە مۆبایلەکەمان ڕستارت بۆ دەیکەینەوە سۆری وەکو دەبینین هەندێک لە تیمەکان گۆڕاون وەکو دەبینین دەتوانی خەڵیان کێوەدە ڕێز یەکدری ڕێزیان بکەی بەرنامە زۆردانە بەزاندیە لەوانەیە هەندە بەرنامەیت کە هەبیتنها وەکو دەبینین ئەوانە گۆڕایە ڕێزیان کەی هەموو زۆر جوان تیمەکان هیوادارم سوێن بەزانە تاگەیە وەکو دەبینی خەلفیەکەش دەگۆڕێ ڕسمەکە خەلفیەکەش رسم دەگۆڕێ وەکو دەبینن زۆر تیمێکی جوانە دایم رسمەکان دەگۆڕان دای رسمەکان بەخۆی هەیتی هیوادارم سوودی دەبینن زۆر سوپاس شێری بکەن لایک لەبیتان نەچی بای بای